هەڵبەتە ئێمەشان بەشانی ڕێکخراوی کوردستان فۆتۆ بێکەوە بە هاوبەشوک و ئەنجومەنی گەنجان هەڵماندا لەسەر ئەوەی کە چۆن بتوانین خەونی وێنەگران و فۆتۆگرافیا خۆ چۆن بتوانین پشتیوانی پشتگیری لە وێنەگران و فۆتۆگرافرانی کوردستان بکەین کە ماوەیەکی زۆر لە ڕابردوو و دەنگۆی واڕۆی کە ئەمانە پشتگوێ خراون یاخود ئەم بەڕێزانە ئەم کەسایەتیانە مەزلوم کراون مافیان خوراوە ئێمە ئەمڕۆ ئیڤێنتێکمان ڕێخستووە یەکەمین جارە بەناوی پرۆژەی وێنەی ساڵ کە ئەم پرۆژەیە هەڵبەتە خۆی لە خۆیە نیشاندان و زیاتر هاندانی گەنجان و وێنەگران و فۆتۆگرافەرانی کوردستانە وەک دیارە ئەزانین لە کوردستانە فۆتۆگرافەرێکی ئێژگار زۆرمانەیە سەیری وەزعەکەمان کرد کە چالاکیەک نیەوەیان لێ بکە هانیان با زیاتر کارەکەیان بەرەو پێش بن لەبەر ئەمە وێنی ساڵمان بە مێشکە هات و بڕیارمانە جێبەجێ بکەین بە نیەتی ئەوەی ساڵانی داهاتووش ئەنجامی بین و بێت بە هاندەرێک بۆ فۆتۆگرافەرانی کوردستان ئەمە هەڵین ساڵانە بەردەوامی پێبین هەڵین لەگەڵ ناوەندە ئەکادمیە فۆتۆگرافیە نێودەوڵەتەکانە کار بکەین بۆی ئەم ئیڤێنتە بکەین بە ئیڤێنتێکی نێودەوڵەتی پشتیوان بەخوا ئەمان جێمە ئەوەیە کە واری فۆتۆگرافی بێ بە بوارێکی ئەکادمی و هیچ نەبێ فۆتۆگرافەران توان بژێوی ژیانی خۆیان لەسەردا بین بکەن